وا سپاسی لجنەی ڕێکخەری کۆنفرانس و مامۆستایانی بەشداربووی هاوبەش لە باسە زانستیەکان دەکەم. بەو هیوایەی بتوانن لە ڕێی ئەو لێکۆڵینەوە زانستیانەوە هاوکاری حکوومەتی هەرێمی کوردستان بن بۆ دۆزینەوەی چارەسەری و پێشکەشکردنی پێشنیاری زانستی لەم بوارە و لەسەر جەمبوارەکانی دیکەدا. بەڕێزان، گۆڕانکاریە ژینگەییەکان، قەیرانی ئاو، تێکچوونی سروشتی کەش و هەوا کە سەدان ساڵە مرۆڤایەتی لەسەری ڕاهاتووە، بەرزبوونەوەی پلەکانی گەرما و لێکەوتەکانی بابەتگەلێکن کە کەم و زۆر کاریگەریان لەسەر هەموو سوچێکی ژیان لە گۆی زەوی داناوە و ڕاستەوخۆ و ناڕاستەوخۆ هەڕەشە دروست دەکەن. چەند ساڵێکە کاریگەری ئەو گۆڕانکاریە ژینگەییانە لە ناوچەکەمان و لە دەوروبەرمان بە دیارکەوتون و کارەساتی سروشتی گەورەیان دروست کردووە. هەر لە وشکبوونی بەشێکی گەورەی زۆنگاوەکانی باشوور و وشکبوونی دەریاچەی ساوە و دابەزینی ئاستی ڕووباری فرات و دیجلە و سەرچاوەکانی دیکەی ئاوی سەرزەوی یان لافاوی وێرانکەر کە سەوز و وشک ڕادەماڵێ و لەم چەند ڕۆژەی ڕابردوودا بینەری کارەساتی گەورەی چەند وڵاتێک بووین کە دیاردەی گۆڕانکاریە ژینگەییەکان زیانی گەورەی جیانی و مادی بەدوادادێ و تا ئێستاش ئەنجامەکانی ئەو کارەساتە دیارن و تەواو نەبوون. لە کوردستانیش دوو ساڵە کاریگەریەکانی بە شێوەیەکی بەربڵاو لە هەرێمەکەمان بە دیار کەوتووە. بەتایبەتی وشکە ساڵی و دابەزینی ڕێژەی ئاوی ژێرزەوی، هەروەها بارانی چڕ و بەخوڕ و لەناکاو و بارینی ڕێژەیەکی یەکجار زۆر لە کاتێکی کەم و لە ناوچەیەکی سنووردار کە چەند جارێک بووە هۆی دروستبوونی لافاو و لە ئەنجامدا لە دەستدانی جیانی هاوڵاتیان و زیانی مادی لێکەوتەوە. ڕاستە گۆڕانکاریە ژینگەییەکان بە ڕێژەی یەکەم و هەڵکەوتەی جوگرافی پایتەختی هەرێمی کوردستان بە ڕێژەیەکی دیکە هۆکاری ئەو لافاوانە بوون. بەڵام هەندێ هەڵەو کەم و کووڕی لە ڕووی جێبەجێکردنی چەند پرۆژەیەک و زێدەڕۆییکردنە سەر ڕێڕەوی کەند و ئاوەڕۆ سروشتیەکان هۆکاری سەربار بوون بۆ دروستبوونی کارەساتی لافاو و زیان گەیاندن بە دانیشتوانی پایتەختی هەرێمی کوردستان و کۆمەڵگە و شارۆچکەکانی دەوروبەری. ئێوەی بەڕێز شاهیدی ئەوەن کە لە ساتەکانی یەکەمی ڕوودانی ئەو کارەساتەدا جەنابی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان ڕێزدار کاک مەسرور بارزانی گەیشتە شوێنی ڕووداوەکە و جگە لە ڕاستپاردنی سەرجەم فەرمانگە حکومییەکان بۆ کارکردن و خزمەتی هاوڵاتیان و پاراستنیان و قەرەبووکردنەوەی خەڵک، هەروەها سەردانی خەڵکانی زیان لێکەوتووی کرد و هاوبەشی ئەو کارەساتە ناخۆشەی لەگەڵکردن کە ئەمەش نمونەیەکی بەرزی حکومڕانی خزمەتکردنی میلەتە. دواتریش بەڕێزیان چەندین ڕێکار و هەنگاوی کردەی و ڕاستپاردەی ئاراستەی لایەنە پەیوەندارەکان کرد بۆ کۆنتڕۆلکردنی دۆخەکە و چارەسەری گرفتەکان. کام کۆنفرانسە لە ئەنجامی ئەو ڕاوێژ و گفتوگۆیانەیە کە لەگەڵ بەڕێزیان کراون. جگە لە کارە دەمودەستەکانی خاوێنکردنەوە و فراوانکردنی کەند و ئاوبەرە سروشتیەکان و خاوێنکردنەوە و قەرەبووی شوێنە زیان لێکەوتووەکان و لادانی بەشێکی زێدەڕۆییەکان و دروستکردنی ئاوەڕۆی تازە کە چەند پرۆژەیەکیان ئێستا لە شوێنە جیاجیەکانی هەولێر لەژێر جێبەجێکردندان. هەروەها ڕاستپاردنی لیژنەی تایبەت بۆ لێکۆڵینەوە و دەرکردنی چەندین ڕاستپاردە و ڕێکاری یاسایی و ئیداری و دارایی. لەسەر ئاستی دوورمەوداش ڕەزامەندی حکوومەت بۆ دروستکردنی چەند پۆندێکی کۆکردنەوەی ئاو لە شوێنە گونجاوەکانی دەرەوەی هەولێر و کەمەربەندی پاراستنی لافاو و پرۆژەی دیکە، هەمووی بەیەکەوە هاوکار دەبن لە کەمکردنەوەی ئەو مەترسیانە لە داهاتوودا. جگە لەوەی کە لە هەمواری ماستەر پلانی شاری هەولێردا کە وەزارەتی شارەوانی و گەشت و گوزار بە هاوبەشی ئاژانسی جایکای یابانی ئەنجامی دەدات
بابەتی لافاو و ڕەچاو کردنی مەترسیەکانی و دۆزینەوەی ڕێکاری چارەسەری زانستیانە یەکێکن لە تەوەرە گرنگەکانی. بەڕێزان، هەرەم کۆنفرانسەش دەرفەتێکی گونجاو لەبارە ئاماژە بەو هەوڵانەی حکوومەتی هەرێمی کوردستان بکەین لەسەر فەرمانی ڕێزدار سەرۆکی حکوومەت بە تەرخانکردنی بودجەی پێویست بە گوژمەی زیاتر لە 35 ملیار دینار بۆ ئەو وەزارەت و فەرمانگانەی پەیوەنددارن بە پرسی لافاو بۆ دروستکردن و چاکسازی لەو پرۆژانەی کە کاریگەریەکانی ئەم دیاردە سروشتیە لە ئەگەری دووبارە بوونەوەی لە داهاتوودا کەم بکاتەوە. هەروەها بەڕێزیان ڕەزامەند بوون لەسەر سەرجەم ئەو ڕاستپاردە و پێشنیارانەی لە کۆنووسی لیژنەی باڵای تەکنیکی پاراستنی شاری هەولێر لە لافاو پێشکەش کرابوون کە دروستکردنی بەنداو و پۆند و کەناڵ و چەندین بابەتی دیکە لە خۆ دەگرێت. حکوومەتی هەرێمی کوردستان لە هەموو بارودۆخێکدا بەرامبەر هاوڵاتیانی هەرێمی کوردستان خۆی بە بەرپرسیار دەزانێت و هەرچی لە توانایدا بێت بۆ خزمەتکردنی هاونیشتیمانیانی کە لە دیدی حکوومەتەوە شایەنی باشترینن هەرگیز کەم تەرخەمی ناکات. لە کۆتاییشدا پشتگیری لە هەر هەوڵێکی زانستی دەکەین کە بۆ چارەسەرکردنی گرفتە جۆرە و جۆرەکان لەلایەن زانکۆ و ناوەندە ئەکادیمیە ناوخۆییەکانەوە پێشنیار دەکرێت و بە تەواوکاری هەوڵی دەستگا ئیداریەکانی حکوومەتی هەرێمی کوردستانی دەزانین بۆ خزمەتکردنی هاوڵاتیانی هەرێمی کوردستان لەگەڵ هەر هەوڵ و هاوکاریەک لە ئاژانسا نێودەوڵەتی و ڕێکخراوە خێرخوازیەکانەوە کە دەدرێت. چاوەڕێی ئەنجام و ڕاستپاردەکانی کۆنفرانسەکەتان دەبین و بە دڵنیاییەوە دەبێتە بەشێکی پلانی کاری فەرمانگە پەیوەنددارەکان لە حکوومەتی هەرێمی کوردستان بە هیوای سەرکەوتنتان. زۆر سپاس.